نمونەتان پێ بڵێم پێشتر کارەبا کە ئەمەش پرسی چەند بەڕێزێک بووە 7 ساعت 8 ساعت ئەو پەڕیدە 11 ساعت کارەبامان هەبووە لەم کابینەیە کە خەرجی کەمتری حکومەت داهاتی زیاتری کارەباش بۆ حکومەت و سیستمێکی باشتریش کە ئێستا خەریکن ئێمە توانیمانە کارەبا بکەین بە 21 کاتژمێر ئێستا لە سەرتاسەری کوردستان معدل کارەبا هەیە خۆ ئێمە مەسرفێکی زیاترمان نەکردووە تەنیا بەو هەنگاوە چاکسازیان نەبووە کە لە کەرتی کارەبادا کراوە و هیوادارین لە ماوەیەکی زوو بتوانین ئەم ڕێژەیە یان دابینکردنی کاتژمێرەکانی پێدانی کارەبا بە هاوڵاتیان زیاتریشی بکەین